سرکەوتنە بۆ چوار پارچەی کوردستانم هاواری یەک گرتنە کەسی یەکانێکی کورد باوەڕی ئازادیە دەستە بەندی دەست فەنگی سەنگەری شانازیە کەسی یەکانت ئەیکچی کورد ئیلهامی گیانبازیە بۆ هیوایەم قەومی کوردە بەیداغی سەربەستیە کەسی یەکانت ئەیکچی کورد شکلی چاوی دوژمنە دار و تەنافوس سێدارن ئەمڕۆ سبەی بۆ گەرنە کەسی یەکانت ئەیکچی کورد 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 تیشکی خۆری بەربەیانن تاڵ بە تاڵی کەسی یەکانت گوڵی سنگی بەرخۆدانن کەسی یەکانت ئەیکچی کورد تاجی سەری کوردەوارین هێز و باز و تێکۆشانی ناو مەیدانی شۆڕەسواری کەسی یەکانت ئەیکچی کورد بەرژینم بۆ نیشتمان ڕەنگ و بۆنی کەسی یەکانت بەیداغن بۆ کوردستان کەسی یەکانت ئەیکچی کورد داخستانی کوردایەتین چەپکە نێرگزی بەهاری بەرهەتوانی مەردایەتی کەسی یەکانت ئەیکچی کورد بوون بە ڕەمزی منەوەمان بوون بە مەدالیای شەرەف و بۆ سەرسەنگی هەموومان